قاسم سولەیمانی، سەرۆکی فەیلەقی قودسی سوپای پاسدارانی کۆماری ئیسلامی ئێران، ئەو پیاوەی لای ئێرانیەکان و دۆستەکانی بە حاجی قاسم ناسراوە. سولەیمانی لە یانزە ی ئازاری ساڵی 1957 لە گوندی قەناتی مەلیک سەر بە قەزای ڕابەری پارێزگای کرمان لەدایک بووە. باوکی سولەیمانی ناوی حەسەنە، سەر بە خێڵی سولەیمان کرمانی بوون کە ڕەچەڵەکی سەرەکییان لوڕ بووە و دواتر کۆچیان بۆ کرمان کردووە. سولەیمانی ساڵی 1976 بە فیکری خومەینی ئاشنا بووە و بەشداریی خۆپیشاندانەکانی بەر لە شۆڕشی ئێران دژی ڕژێمی شای کردووە. ئەوەش سەرەتای ژیانی سیاسی ئەو بووە. دوای سەرکەوتنی شۆڕش لە یەکەم ڕۆژەکانی دامەزراندنی سوپای پاسداران، پەیوەندی دەکات بە سوپای پاسداران و هەر زوو دەبێتە بەرپرس لە ڕیزی ئەو سوپایەدا. من پاسدار قاسم سولەیمانی عضو کادر لە دەستپێکردنی جەنگی ئێران-عێراقدا قاسم سولەیمانی ڕۆڵی گەورەی دەبێت و گروپێک بە ناوی سەئرەڵڵا پێکدەهێنێت، پاشان دەبنە لەشکری سێی سوپای پاسداران، بەهۆی ئەوەوە توانی بچێتە ناو کۆبوونەوەی فەرماندە باڵاکانی سوپای پاسدارانی ئێران. لە دوای شەڕی دژ بە عێراقیش ساڵی 1998 لەلایەن خامنەییەوە دەکرێت بە فەرماندەی فەیلەقی قودس و ماوەی 22 ساڵ لەو پۆستەدا مایەوە. لە سەرەتای هاتنی ئەمریکا بۆ عێراق لە ساڵی 2003 سولەیمانیش هاتە عێراق و بە نوێنەرایەتی ئێران پشتیوانی لە هەموو ئەو هێزە سیاسی و چەکداریانە دەکرد کە دژی مانەوەی ئەمریکا بوون لە عێراقدا. دواتریش قاسم سولەیمانی بە هاوکاری نوری مالیکی توانی لە ساڵی 2014 ئەو هێز و میلیشا شیعانە بکاتە هێزێکی یەکگرتوو لە ژێر ناوی حەشدی شەعبیدا. هەروەها ڕۆڵی بینی لە سەرکردایەتیکردنی ئەو هێزانە بۆ ڕاگرتنی هێرشەکانی داعش و کۆنتڕۆڵکردنەوەی ئەو ناوچانەی داعش دەستی بەسەردا گرتبوون. ئەمریکا لە یانزەی کانوونی دووەمی ساڵی 2007 هەوڵی کوشتن و دەستبەسەرکردنی قاسم سولەیمانی داوە، بەڵام سەرکەوتوو نەبووە. ژەنەڕاڵ ئیستنلی میک کریستاڵی ئەمریکی چیرۆکی ئەو هەوڵەی وڵاتەکەی دەگێڕێتەوە دەڵێت، ئاگادارکراین کە محەمەد عەلی جەعفەری و قاسم سولەیمانی لە یانزەی کانوونی دووەم خەریکن بەرەو سنوورەکانی عێراق دێن و ئەمریکییەکان شوێنیان کەوتن هەتا کاروانی ئۆتۆمبێلەکانی سوپای ئێران لە شاری هەولێر چوونە ناو بینایەکی ناسراو کە لەسەر دەرگاکەی نووسرابوو کونسوڵگەری، دەستبەجێ هێزە ئەمریکییەکان خۆیان دەکەن بەناو بیناکەدا تا دەستبەسەریان بکەن، کە دەچنە ژوورەوە پێنج کەس کە پاسپۆرتی دیبلۆماتیان پێدەبێت دەستبەسەر دەکرێن، بەڵام هەرچی دەگەڕێن هیچ شوێنەوارێک لە جەعفەری و سولەیمانی نادۆزنەوە. به جای نامه سرگذاشت لە 22 ی کانوونی یەکەمی 2010 جێمس جێفری باڵیۆزی ئەمریکا لە بەغدا لە بەیاننامەیەکدا پیرۆزبایی پێکهێنانی حکومەتی عێراقی بە سەرۆکایەتی نوری مالکی کرد. بەڵام لە ڕاستیدا سەرکەوتنی مالکی بەسەر ئەیاد عەلاوی کە زۆربەی ئەندامانی پەرلەمانی بەدەست هێنابوو، سەرکەوتنی قاسم سولەیمانی و ئێران بوو بەسەر بەرەی ئەمریکادا. سولەیمانی کە پلەی ژەنەڕاڵی هەبووە، وەکو سەرکردەیەکی مەیدانی ڕۆڵی گەورەی لە شەڕی دژی داعش لە عێراق و سوریا و شەڕی لوبنان و یەمەندا هەبووە، بە جۆرێک کە ناوبانگێکی گەورەی لە ناوچەکەدا پەیدا کردووە و سەرپەرشتی گروپە لایەنە شیعەکانی کردووە بۆ ڕووبەڕووبوونەوەی نەیارەکانی ئێران. سولەیمانی لە کاتژمێر یەکی بەرەبەیانی سێی کانوونی دووەمی 2020 لە کاتێکدا بۆ کۆبوونەوەی لەگەڵ عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عێراق و کاری دیکە لە لوبنانەوە گەیشتە عێراق، لە نزیک فڕۆکەخانەی بەغدا لەلایەن فڕۆکەی بێفڕۆکەوانی ئەمریکییەوە کرایە ئامانج و تیرۆر کرا. دواتر وەزارەتی بەرگری ئەمریکا ڕایگەیاند هێرشەکە بە فەرمانی دۆناڵد ترەمپی سەرۆک و فەرماندەی هێزی سەربازی ئەمریکا ئەنجامدراوە. لە هێرشەکەدا هەریەک لە ئەبو مەهدی موهەندیس جێگری سەرۆکی دەستەی حەشدی شەعبی و نۆ کەسی دیکە کە لە دوو ئۆتۆمبێلدا بوون گیانیان لەدەستدا.